هاوڕێی ئانم ستاوی خواتان لەبێت دووبارە گەڕامەوە لاتان بە ڕیەلمی کردنەوەی پاکەت و پێداچونەوە بۆ ڕیەلمی شەش ئای دەکەین بۆ ڕیەلمی سی تریمان کرد بۆ ڕیەلمی شەشمان کرد بەڵام ڕیەلمی شەش ئایت نزیکەی دەکەوێتە نێوان ئەو دوانە کەمێک لە ڕیەلمی شەش بێهێسترا و تا ڕادەیەکی باش لە ڕیەلمی سی تری بەهێسترا و مۆبایلێکی ئاسمان ناوەندە و نرخەکەشی دەکەوێتە نێوان ئەو دوەی کە باسمان کرد کە لە کۆتاییدا باسی دەکەین بەڵام ئێستا لەوان لە خۆتان بپرسن بۆچی دوو ڕیەلمی شەش ئایم لەبەردەما ئەوە لە بەرەوەی کۆمپانیای ڕیەلمی هەروەها بە بریکاری سەرەکیان ZMC بڕیاریان داوا کە تایبەت بە کەناڵی زیگەین دانەیەکی بکەنە گیڤەوەی دانەیەکی بکەنە هەدیە یاخود دیاری بۆ ئێوەی بەڕێز بزانین بە خدیاوەری چێ دەبێت لە کۆتایی پێتان دەڵێم کە چۆن دیاریەکە شەرتەکەی چییە زۆر ئاسانە کە چییە بۆ ئەوەی ببێ خاوەن یەک لەو ڕیەلمیانە زۆر سوپاسیان دەکەین دووبارە ئەنجا ئێستا با باسی ڕیەلمی بکەین وەکو باسم کرد کە ڕیەلمی شەش ئای مۆبایلێکی ئاسمان ناوەندە لە چەند شتێکە ئەو مۆبایلە جیا دەکاتەوە بە تایبەتی دیزینەکەی دیزینێکی زۆر زۆر ناوازە و جیاوازی هەیە هەر ببینی لە دوورەوە یەکسەر دەزانی ئەوە ڕیەلمی شەش ئایە ئەویش لەلایەن دیزینەرێکی زۆر بەناوبانگ بە ناوی ناواتا فۆکۆساوە دیزینێکی بەناوبانگە من پێشتریش ناوم بیستووە کە دیزینی کراوە اینجا ئەوە یەکە کە لە شتە هەر جوانەکانی ئەو مۆبایلە لەگەر ڕۆژدا پاتریەکی زۆر بەهێزی هەیە 5000 هەروەها قەبارەی ڕوونماییەکەشی زۆر گەورە و گونجاوە جگە لەوانە میدیاتێک هیلیۆ دیسان چارەسەرێکی تایبەتی دروست کردووە ئەویش بۆ گەیمەران دووبارە وەکو ئەوەی کە بینیمان G7 بەڵام ئەمجارە G8ە لە G7ش بەهێزترا ئەوەی کە لەسەر C3 هەبوو ئینجا ئێستا بۆ ئەوەی بزانین زیاتر لە مۆبایلەکە تێبگەین با بیکەینەوە پاکەتەکەی و هەروەها پێداچونەوەیەکی وردی پێبکەین با بیبینە تاقیگە پاکەتەکە وەکو زۆربەی پاکەتەکانی ڕیەلمی ڕەنگێکی جوان و سەرنجڕاکێشیان هەیە ڕەنگێکی پرتەقالی هەیە کە زۆر جوانە دوای ئەوەی یەکەم شت کە دێتە بەردەستە دوای کردنەوەی بەرگێکی ڕوونی شەفافە بۆ پاراستنی مۆبایلەکە وەکوالەتی بەرگەکەش جوانە و بەدڕمە لەگەڵ چەند کەتەلۆکێک مۆبایلەکە دواتر باسی لێوە دەکەین لەناوە لە دیوی ژۆرەی پاکەتەکە یەکەم شتێتە بەردەستت USB-ێکی تایپسیە کە پشتگیری بارگاویکردنەوەی خێرا دەکات و هەروەها بارگاویکەرەوەیەکی خێرای لەگەڵە کە توانای 18 واتی هەیە بێگومان ئەگەر 30 وات باشتر بوو بەڵام ئەوشمان بیر نەچێت قەبارە و توانای پاتریەکەی بەهێزە پێویستناکە زوو زۆر بارگاوی بکەیەوە کاتێک دێنە سەر مۆبایلەکەی خۆی یەکەم شت کە تێبینی دەکەین دیزینەکەی دی دیزینێکی زۆر ناوازە و جیاوازی هەیە زۆر سەرنجڕاکێشە و هێڵەکانی پشتەوەی وەکو بڵێ 3D بە ڕەنگەکەشی زۆر بەدڵمە و لە لای پێشەوەشی ڕوونماییەکە قەبارەیەکی گونجاوی هەیە و شوێنی کامێرە سەلفیەکەشی زۆر گونجاوە و دواتریش بە وردی دەیبینین هەر وەکو باسم کرد یەکەمین شت کە ئەو مۆبایلە پێدەناسیەوە دیزینەکەتی ئەو شتێکە سەرنج ڕادەکێشی دیزینەکەتی دیزینەکەی چەند هێڵێکی ستوینی پێهاتوتە خوارێککە نیمچە 3D بەڕاستی شتێکی جوانە و هەروەها ماتە یعنی جێگە 50 دەرناچێت خۆی دوو ڕەنگی هەیە یان ئەوتە سپی کرێمی پێدەڵێن یان ئەوخەتە چای سەوز یعنی سەوزەکەی ڕەنگی چای سەوزە شتێکی زۆر جوانە 50 مۆرەکەشی لە پشتیتی کە ڕێگێکی زۆر پەسەندە من ئێستاش ئەوم زۆر پێپەسەندە کە 50 مۆر لە پشتەوە بیت چونکە زۆر خێرایە خۆت 50 هەر لەو شوێنەیە هەروەها کامیرەکەشی لە یەک ڕیزیە وەگەر دیقەتی بدەنەوە 4 کامیرەیە فلاشەکەشی لە تەنیشتیتی ئەگەر سەیری تەنیشتەکانی بکەیت لە تەنیشتی لای چەپەوە ڤۆلیۆمەکەیتی زۆربەی مۆبایلەکان لە لای ڕاستە ڤۆلیۆمیان لەکن پاوەرەکەی بەڵام ئەو ڤۆلیۆمەکە لە لای چەپیتی و هەروەها جێگەی سیم کارتەکەشی بە هەمان شێوە ڕیەلمی ئەو شێوازی زۆر سەرکەوتووە کە دوو سیم کارت دادەنێت لەگەڵ بیرگەی دەرەکی و لە لای ڕاستیشی پاوەرەکەیتی لە دیوی سەرەوە هیچ شتێک نییە و لە دیوی خوارەوەش USB تایپ سیەکی هەیە هێدفۆن جاکی هەیە کە شتێکی زۆر گرنگە لە مۆبایلدا هەبێت هەروەها مۆنۆی هەیە یعنی واخت بڵێن بڵنگۆیەکەی مۆنۆی یەکدەنگیە بە شێوەزی گشتی ئەوە دیزینەکەی بۆ لای پشتەوە و خوارەوە هەروەها ئەوەی تریشی کە ماوە لای پێشەوەتی فول دیسپلێ کامل ڕوونمایە بە 182 نزیکەی 182.3 ڕوونماییەکەی و هەروەها لەسەرەوەشی کامیرای سێلفیەکەیتی لە شێوازی دڵۆپی فرمێسک پێدەڵێن تیر دڕۆپی پێدەڵێن ئەوەی کە تێبینیم کردو ئەوەیە کە مۆبایلەکە کەمێک ئەستوورە یاخود بڵێن تیکنێسەکەی ئەستوریەکەی هەندێک زۆرە ئەوەش هۆکارەکە ئەوەیە کە باتریەکەی گەورەیە باتری 5000 ئەی لە کوێ شوێنی بکەنەوە یان ئەوتە دەبێت پان و گەورە درێژ بێت یان ئەوتە دەبێت کەمێک ئەستورایی هەبێت ئەگەر باسی ڕوونماییەکە بکەین ڕوونماییەکەی 6.5 ئینجە لە جۆری LCD و هەروەها بە PPI چڕی 270ە واتە چڕیەکەی مامناوەندە هەروەها ڕوونیەکەی 720 بە 1600 ئەوەشی بە هەمان شێوە دەتوان بڵێم مامناوەندە لەگەڵ ئەوەشدا بە گۆرلا گلاس 3 داپۆشراوە ڕیەلمی لە پاڵ ئەندروید دا ڕووکاری تابەت بەخۆی بۆکارهێناوە کە پێدەگوترێ ڕیەلمی UI بەڕاستی یەکە کە لە سادەترین و ئاسانترین ڕووکارەکەن تا ئێستا من بەکارم هێنابێت ئەوە یەکە کە لە خاڵە بەهێزەکانی دەتوانم بڵێم چونکە بەڕاستی زۆر ئاسانە بەکارهێنانی و هەروەها زۆرش نزیکە لە ئەندرویدی خام بە هەمان شێوەی زۆربەی مۆبایلەکانی ئێستا لە ناو سیستەمەکەیدا
دوورێگی داناوە بۆ داخلکردن یاخود هەڵبژارنی پەنجەرەکان ئەوی ژەوای یەکەکیان بەتنسە کە لە ژێرەوەی ڕووماییەکە هەیە ئەوی تریشیان سواپە یاخود پەنجە خزاندن کە دەتوانێت بەتنەکان بزر دەبێت بۆ ئەوەی کە تۆ سوود لە هەموو ڕووماییەکە وەرگیت بە خزاندنی پەنجە لە خوارەوە بۆ سەرەوە بۆ ئەوەی هەڵبژارنی پەنجەرەکان بکەیت بۆ هەروە لە تەنیشتەکانەوە بۆ ئەوەی لە پەنجەرەکان بڕۆیە دەرەوە بۆ ئەو کەسانەی کە زۆر مۆبایل بەکاردێنن بە تایبەتی ئەوانەی کە خوێندنەوە لەسەر مۆبایل دەکەن ئەو مۆدی ئایکێری بۆ بەکارهێناوە کە پلەی گەرمیەکەی دەگۆڕێت بۆ ڕەنگی زەرد بۆ ئەوەی چاوت کەمتر ئەزیەت بخوات و هەروەها مۆدی تاریکی بۆ داناوە مۆدی دارکی بۆ داناوەت کە لەلایەن زۆر کەسان ئەو مۆدە پەسەندە بەمنیشەوە مۆدەکە هەم بۆ چاو دووبارە شتێکی باشە و هەم پاتریش کەمتر سەرف دەکات و لەگەڵ ئەوەشدا ئێستا زۆربەی بەرنامەکان یاخود ئەپەکان پشتگیری مۆدی دارک دەکەن بە ئینستاگرامەوە ڕیالمی یو ئای تایبەتمەندیەکی جیاوازیە ئەوش پێدەگوترێت گەیم سپەیس یاخود بۆشایی یاری ئەلکترۆنیەکان کە دوو تایبەتمەندی جیاوازیە یەکیان پێدەگوترێت گەیم ئەسیست یاخود یاریدەدەری یاریەکان کە ئەزموونێکی باشترت پێدەدا بە خێراتر دەتوانی یاریەکان بکەیت بە شێوەیەکی باشتر هەروەها پێدەگوترێت هاید گەیم ئایکۆن ئەوە نازانم مەبەستی چییە دەیەوێت گەیم ئایکۆنەکان بشاریەوە ئایا دایک و باوکەکان دەیانەوێت لە مناڵەکانیان بشارنەوە بۆ ئەوەیە یاخود مناڵەکان دەیانەوێت لە دایک و باوکەکانیان بشارنەوە میدیاتێک لەم دواییەدا چارەسەری بەهێزی خستۆتە بازاڕ بە تایبەتی بۆ مۆبایلە ئاست نزم و مامناوەندەکان بە تایبەتی زنجیرەی جیەکان جی هەفتا یاخود جی هەشتا ئەم مۆبایلە میدیاتێک هیلیۆ جی هەشتای بۆ بەکار هاتووە کە زۆر بەسوودە بۆ گەیمەران لەگەڵ ئەوەشدا خێراییەکەی 2 گیگاهێرتزە و هەروەها 12 نانۆمەترە جی پی یۆکەشی یاخود گرافیک کارتەکەشی لە جۆری مالی جی 52 کە ئەوەش بە هەمان شێوە بەهێزە بۆ یاری ئەلیکترۆنیەکان و هەروەها تەنسیقێکی باش دەکات لەگەڵ جی هەشتا مۆبایلەکە دوو جۆرە ڕام و بیرگەی هەیە ڕام 4 بە بیرگەی 128 هەروەها ڕام 3 بە بیرگەی 64 ئەوەی کە ئێستا ئێمە لەبەردەستمانە ڕام 4 بە بیرگەی 128 باتریەکەی خاوەن 5000 میلی ئەمپێرە کە زۆر بەهێزەوەیەکە کە لە خاڵە هەرە بەهێزەکانی هەروەها بارگاوی کەرەوەیەکی خێرای لەگەڵا کە 18 واتە تا ڕادەیەک بۆ ئەو باتریە گەورەیە زۆر خێرانیە بەڵام ئەوەشمان بیر نەچێت کە ئەو باتریە پێویست ناکات زوو زوو بارگایی بکەیەوە بۆ ئەوەی سوود لە توانەکانی میدیاتێک هیلیۆ جی هەشتا وەربگرم کە لە بواری یاری ئەلکترۆنیەکان بەهێزە هەندێک یاری پڕ گرافیکم بەکارهێنا یەک لەوانە نید فۆر سپید نۆ لیمتس کە بەڕاستی بە شێوازێکی زۆر باش ئەدائی کرد وام هەست دەکرد کە من بە مۆبایلێکی ئاسبەر زیاری دەکەم گرافیکێکی جوان زۆر بە نەرمی بە سمودی یاریەکەی دەکرد جگە لەوەش یاری پەبجیمان پێتاقی کردەوە بە هەمان شێوە زۆر بە شێوازێکی باش و ئەدائەکی جوانی هەبوو لەگەڵ ئەوەیدا کە نەمانتوانی گرافیک هەروەها ریفرش ڕیتەکەی لە 60 ریفرش ڕیت بەرزتر بکەمەوە لە 60 FPS کە لە ڕیەلمی 6 بینیمان 90 هێرتز بەڕاستی بە دەگمەن هەیە مۆبایلێکی ئاسمان ناوەند بەو نرخە 90 هێرتز و هەروەها ئەوەشیان خراپ نیە 60 هێرتز چونکە بەڕاستی بە شێوەی HD یاری دەکەی و خێراییەکی زۆر باشی هەیە و هەروەها گەرمیش نابێت بە جدی یانی دیارەکە میدیاتێک زۆر باش کاری کردووە بۆ ئەو زنجیرە جیە و جی هەشتا لە جی هەفتاکەش باشترە بەڕاستی بۆ ماوەیەکی باش یاریم پێکرد و هەستم نەکرد گەرمبی و باتریەکەشی بارگاویەکی زۆر زۆر باش خۆی گرت مۆبایلەکە 4 کامێرە لەخۆی دەگرێت کامێرە سەرەکیەکەی کامێرە 48 مگاپیکسلێ بە فۆکەڵی یاخود بڵێ بە تیشکۆی 1.8 کامێرەی دووەمیشی کامێرەیەکی ئەلترا وایدی فرەفراوانە 8 مگاپیکسلە بە گۆشەی 119 پلە گرتەکان دەگرێت کامێرەی سێیەم و چوارەمیشی کامێرەی 2 مگاپیکسلن یەکیان کامێرەکە پۆرترێتە ئەوی تریشیان ماکرۆ و وردبینە وێنەکانی کامێرە سەرەکیەکە لە ڕووناکی باش خراپ نییە و هەروەها وردەکاریەکان باش دیاری دەکات و ڕەنگەکانیشی زۆر باشن لە کاتی زوومکردنیش بە هەمان شێوە خراپ نییە بەڵام بە شێوەیەکی گشتی لە کاتی ڕووناکی کەم ئەنجامەکانی زۆر باش نییە ئەگەر چی نایت مۆدەکەشی ئۆن بکەیت بە هەمان شێوەی کامێرە سەرەکیەکەی لە کاتی هەبوونی ڕووناکی گونجاو کامێرە فرەفراوانە ئەلترا وایدەکەی وێنەکانی زۆر باشن و هەروەها وردەکاریەکان بە جوانی دیاری دەکات کامێرە پۆرترێتەکەشی ئەنجامێکی زۆر باشی هەبوو توانی تەنە مەبەستەکەی بە تەواوی لە تەنەکانی پشتەوە جیابکاتەوە پشتەکەشی بە تەواوی تەڵخ بکات و غێم بکات کامێرە وردبینەکەشی ماکرۆکەی خراپ نییە و ئەنجامی باشی هەبوو کاتێک دێنە سەر تۆمارکردنی ڤیدیۆییەکان لەگەڵ ئەوەی کە 4K نەبوو بەڵام وردەکاریەکانی 1860 فرەیمەکە بەدڵم بوو لەگەڵ ئەوەیدا کە هەندێک جار فۆکەسی بزر دەکرد و لەرزۆکیشی زۆر بوو بەڵام بەگشتی کوالەتێکی باشی هەبوو ڕەنگەکانی زۆر باش دەردەخست و هەروەها وردەکاریەکانیشی زۆر گونجاو بوو گرتەکانی کامێرە سەلفیەکەشی گونجاوە دەتوانم بڵێم ئاسمام ناوەندە یەکێک نیە لە هەرە باشەکان و یەکێکش نیە لە خراپەکان دەستوانی فلتەری بۆ خۆت دانەی ئەگەر حەز بکەی یاخود سروشتی خۆت دەرکەوی فلتەرەکەی ئۆف بکەی بەگشتی توانا و کوالەتی کامێرەکانی خراپ نین لە چاو ئاست و نرخی مۆبایلەکە ئێستا پاکەتەکەمان کردەوە هەروەها پێداچوونەوەیەکی باشمان بۆ کرد کاتی وەی هاتی بزانی نرخەکەی چەندە هەروەها دواترش لایەنە باش و خراپەکانی بخەینە ڕوو ئینجا ئێوە بڕیار دەدەن ئایا ئەم مۆبایلە بۆ ئێوە گونجاوە بیکرن یان نا بیرشتان نەچێت کە ئێستا دوای ئەو قسانە ئەوەتان پێدەڵێم کە چۆن دەبنە خاوەنی یەکێک لەو مۆبایلانە لە کۆمپانیای ڕیەلمیەوە هەروەها بریکاری سەرەکیان ZMC لە کوردستان و عێراق
انزا استا بابا سي نرخي كي نرخي ستو هشتاو دو دولارا اگر از بیت براورد بکن بلا یعنی باشو خراب کانی بزنین گنزاوه یا نه لا انا باشه کانی چیه باتری کی زور به هزی 5000 لسرا کبراستی اول همو موبایل گنیه به تایبتی اگر نرخی اون دبد دیزاین کی زور نوازه و زیوازی هه براستی دیزاین کی زور سرند راکشه شته کی زور جوان چکه براستی جوانیش گرینگه همو شته تایبت بندینیه با موبایل بو هر شته کله دنیا ده حالی دبجری هر وها جی هشتا هلیو جی هشتا لمیدیاتیک و براستی زور زور چارەسەرێکی کی بەهێزە بە تایبەتی بۆ گەیمەران ئەوانی حەزیان لە گەیمەنگە بەڵام ئێمە بەس باسی گەیمینگ ناکەین چونکە هەر شتێک بۆ گەیمینگ بەهێز و بێگومان بۆ شتی تر بەهێزە چونکە گەیمینگ لایەنی یاری ئەلیکترۆنیەکان لە هەموو شتێک قورسترە کاتێک هەر ئامێرێک ئیشی پێ بکە بەبەرەوەی گرافیکی زۆر پێویستە و هەروەها جگە لە هەموو ئەوانەشەوە باسی کامیرە سەرەکیەکەی بکەین کامیرە سەرەکیەکەی زۆر زۆر گونجاوە بەڕاستی لە بەراورد بەو نرخەی کامیرە سەرەکیەکەی زۆر باشە و وردەکاریەکانی ڕەنگەکانی بە گشتی زۆر باشە ئەگەر بێت و باسی لایەنە خراپەکانی بکەین چێ لایەنە خراپەکانی ئەوەیە کامیرە سێلفیەکەی مام ناوەندە ناتوانم بڵێم باشە ناتوانم بڵێم خراپە هەروەها ڤیدیۆیەکەشی دژە لەرزینی ئەلیکترۆنی نییە پێ دەگوترێت EIS ئیمەیج stabilization خود بڵێ electronic image stabilization دژ ئەو پێ دەگوترێت کاتێک ئەگەر ئۆپتیکالی نەبوود ئەلیکترۆنی هەیە کە حەرەکەکەی لەناو کامیرەکە کە حەرەکە بەدەستی دەکەی دەوروبەرەکەی دەبڕی لەرزینی ئەو لەرزینی هەیە هەروەها 4K نیە ئەوە دوو شتە کە لە ڤیدیۆیەکەی تێبینیم لێکرد ئەو دوو شتە نیە هەروەها ڕوونی ڕوونمایەکەشی 720 ئەگەر 1080 بایە باشتر بوو بێگومان بەڵام دووبارەوەش بۆ هەم کەسێک یعنی زۆر گرنگ نییە لەبەروی لەوانەیە بە چاوی خۆت زۆر هەستی پێ نەکەیت چەند ڕوونمایەکە ئەگەر 1080 بی 720 بی بەڵام ئەو کەسانەی کەم زارباز دەکەن برسی تەکنۆلۆجیا و زۆر بەدیقەتن بۆ ئەو کەسانە ئەو شتانە هەیە ئێستا تەواو تێگەیشتنە مۆبایلەکە و کاتی بێت تۆ بڕیار بدەیت ئایا بیکڕی یان نە بەنسبەتی من بەڕاستی نرخەکی زۆر گونجاوە من پێشنیاری دەکەم لەلایەنی خۆمەوە کە ئەو مۆبایلە بەو نرخەی گونجاوە بە تایبەتی ئەو کەسانەی دانەوێت مۆبایلێکیان هەبێت بۆ گەیمینگ باش بێت و کامیرەیەکی باشی هەبێت تا ڕادەیەک ئێستا بابینە بەسەر هەدیەکەمان یاخود بڵێن دیارییەکەمان زۆر سپاسی کۆمپانی ریلمی عێراق دەکەین کە ریلمی بەگشتی هەروەها ZMC کە بریکاری سەرەکیان لە عێراق ئەوشمان بیر نەچێت کاتێک مۆبایلەکە دەکڕی دەبیت کە لەزگە یاخود ستیکەری ZMC لەسەر بی ئینجا زەمانی حەقیقیت هەیە ئینجا دەتوانی چۆن بڵێ متمانەیەک تەواو بە مۆبایلەکە بکەیت ئینجا ئەوشتان بیر نەچێت ئەوان بە تایبەتی ئەو مۆبایلیان داناوە بۆ بینەرانی منی ئەزیز کە دانەیەکمان کردو تۆ دانەیەک ماوە هەمان شتە بەڵام ڕەنگیان فەرقە یەکیان سپی یەکیان سەوزە ئینجا نازانم کامەیە کێشەمان نابێت هەر ڕەنگەکەیە بۆ ئەوەی ببێ برا خاوەنی یەک لەو مۆبایلانە ئیشاڵە بەختیاری کەسێک دەبێت کە زۆری حەز دەیە دەبێت یەک شتی بەسیتمان بۆ بکەن چیە ئەویش فۆلۆی پیجی ئینستاگرامی ریلمی بکەن کە لینکەکەم داناوە لە خوارە فۆلۆی بکەن و یەک کۆمێنتیش بۆ بکەن بەس بنووسە فۆلۆم کرد بە دڵی خۆت دەنووسی فۆلۆم کرد دەنووسی شتێک بەڵام زیاتر ئەگەر بنووسی فۆلۆم کەی باشترە چونکە دواتر کە دەنگدانەکە دەکەین بە دوای دوو ڕۆژ سێ ڕۆژان بە لایڤ دەیکەین بزانین بۆ چێ دەردەچێت هیوادارم سوودتان لە ڤیدیۆیەکە بینی بی هیوادارم چۆن بڵێ تەواوێک لە مۆبایلەکە گەیشت بن بەڕاستی شتێکی پوخت و جوان بوو زۆر سوپاسی هەم لایەکتان دەکەم تا ڤیدیۆی داهاتوومان بەخواتان دەسپێرم خواتان لەگەڵ